ئێوارە باش جوانتان لەگەڵا لە باز میدیاوە گرنگترین هەواڵەکانی ڕۆژتان پێشکەش دەکەم سەرەتاش سەرنوچە یەکێتی لە لێواری تەقینەوەدایە وڵاتێکی عەرەبی سەرسامە بە پێشکەوتنی کوردستان بەرپرسێکی باڵای پاکەکە لە شنگال کوژرا دەست دەکرێت بە دابەشکردنی موچە یەکێتی لە لێواری تەقینەوەدایە بە پێی زانیاریەکانی باز میدیا چەند ڕۆژێک پێش ئێستا کەسانی نزیک لە بنەماڵەی تالەبانی هۆشداریان داوەتە باڤێڵ تالەبانی هەر بە پێی زانیاریەکان کە لە سەرچاوەیەک دەست باز میدیا کەوتون هۆشداریەکە لە ئەگەری کودەتای گەورە و تەقینەوەی سیاسی بوو باز میدیا زانیوێتی کە لە ناوخۆی یەکێتی دۆخی حزبەکە لە خراپترین ئازدایە ترس و دڵەڕاوکەی باڵی کێشاوە بەسەر ئەندام و بەرپرسە ئۆرگانیەکانی وەک مەکتەبەکان و مەڵبەند و کۆمیتە هەر لەمبارەیەوە 15 سەرکردەی دیاری یەکێتی بە ناڕاستەوخۆ دژایەتی خۆیان بۆ سیاسەتی ئێستا یەکێتی نیشانداوە و داوای ڕاستکردنەوەی باری لاری حزبەکە دەکەن وڵاتێکی عەرەبی سەرسامە بە پێشکەوتنی کوردستان ئەمڕۆ چوارشەممە 30 نۆڤەمبەر مەسعود بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان پێشوازی لە تارق عەبدوڵڵا ئەلفەرەج باڵیۆز زینوی کوێیت لە عێراق کرد سەرۆکی حکومەت پیرۆزبایی دەست بەکاربوونی لە باڵیۆزی کوێیت کرد و هیوای سەرکەوتنی لە ئەرکەکەیدا بۆخواست سەرۆکی حکومەت باسی لە پەیوەندی دۆستانی نێوان هەرێمی کوردستان و دەوڵەتی کوێیت کرد و خواستی پەرەپێدانی پەیوەندی هەمەلایەنەی لەگەڵ کوێیت دووپات کردەوە باڵیۆزی کوێیت ستایشی پرۆسەی ئاوەدانی و پێشکەوتنی کوردستانی کرد و ئامادەی وڵاتەکەی بۆ پرەودان و پتەوکردنی پەیوەندیەکان لەگەڵ هەرێمی کوردستان بە تایبەتی لە بوارەکانی وەبەرهێنان و ئاڵوگۆڕی بازرگانی نیشاندا بەرپرسێکی باڵای پەکەکە لە شنگال کوژرا ئاژانسی فەرمی هەواڵی تورکیا ئەنادۆڵ ڕایگەیاند بە پێی ئەو زانیاریانەی لە سەرچاوەمیەکانەوە دەستکەوتون بەرپرسی هەواڵگری پەکەکە لە شنگال لە ئۆپراسیۆنێکی دەستگای هەواڵگری تورکیا کوژراوە فاتمە ئۆنۆر کە لە ڕیزەکانی پەکەکەدا بە کیندا مەرەژ ناسراوە لە شنگال لە ئەنجامی ئۆپراسیۆنێکی دەستگای هەواڵگری تورکیا کوژراوە ناوبراو لە ساڵانی نەوەدەکانی سەدەی ڕابردوودا لە بەریتانیا پەیوەندی بە پەکەکەوە کردووە و ساڵانێکی زۆرە لە باڵی چەکداری ئەو ڕێکخراوەدا چالاکی هەبووە بە پێی زانیاریەکانی باز میدیا فاتمە ئۆنۆر لە دوای ساڵی 2016 بەرپرسی زۆرێک لە چالاکیەکانی پەکەکە بووە بە تایبەتی لە دەڤەری سلێمانی و ناوچە گوندنشینەکانی دەوروبەری دەست دەکرێت بە دابەشکردنی موچە سەرچاوەیەک لە وەزارەتی دارایی حکومەتی هەرێمی کوردستان بە باز میدیای ڕاگەیاند گەنجینەکان ڕاستپێردراون بۆ ئەوەی داوا لە یەکە و بەشەکانی ژمێریاری لە وەزارەت و فەرمانگە و بەڕێوەبەرایەتیەکان بکەن بە خێرایی لیستی موچەی مانگی 11 ئەم ساڵ ئامادە بکەن سەرچاوەکە ئەوەشی ئاشکرا کرد کە ڕۆژی چواری 12 2022 دەست بە دابەشکردنی موچەی مانگی 11 دەکرێت بە هەمان لیستی پێشوو گرنگترین هەواڵەکانی ئەمڕۆم پێشکەش کردن بەخواتان ئەسپێرم